بستودوی دوانزەی هەموو ساڵێک سا ڕۆژی لە دایکبوونی ئامەد کاوە گەرمیانە کە حەفتە ڕۆژ پاش تیرۆکردنی باوکە ڕۆژنامەنووسەکەی هاتە دنیاوە. دایکی ئامەد لە ساڕۆژی لە دایکبوونی ئامەددا ئاماژە بەوە دەکا کە مانگی دوانزە بە هەموو شێوەیەك بۆ ئەو مانگێکی جیاوازە لە مانگەکانی دیکە. من ئەتوانم بڵێم ژمارە دوانزە بۆ من تاوکو ئێستا جێگای تێڕەمان و خۆشم ناتوانم وەڵامێکی دەقیقیم بۆی هەبێت بۆ نێ لە دوانزەی دوانزەی 2012 ئێمە بڕیاری زەواجماندا هەفتەیەک پێش یادی یەکەمین پرۆسەی هاوسەرگیریمان کە یەکەمین ساڵی تەمەنی هاوسەرگیریمان ئەکات هەفتەیەک پێش ئەو بەروارە کاوەگەرمیانی تیرۆر کراوە. پاش حەفتە ڕۆژ لە تیرۆرکردنی کاوەگەرمیانی ئامەد هات بە دنیاوە. تا نازانم ژمارە دوانزە بۆ من نازانم چی پێ بڵێم، بەڵام ئەوەی تایە کە لە ئەگەر لە پێنجی دوانزەی 2013 کاوەگەرمیانی تیرۆر کرابێت لە 22 دوانزەی 2013 کاوەیەکی تر بۆ ئێمە هات بە دنیاوە، کەواتە ئێستا ئێمە کاوەیەکی ترمان هەیە، شانازیە بۆ ئێمە. بەڕاستی ئەوە واتایە گەنی ئێستا ئێمە خاوەن کاوەیەکی تنیو سپاس بۆ خوای گەورە. کاروان ئەحمد برای ڕۆژنامەنووسی تیوەکراو کاوەگەرمیانی جەخت دەسەرەوە دەکاتەوە کە ئامەد گەورە دەبێ و ڕێچکەی باوکی دەکرێتە بەر بەرامبەر بە بەرپرسانی گەندەڵ. من لەم ڕۆژە ئەمەوێ بە هیوای ژیانێکی ڕوونتر بۆ ئامەد دەخوازم و ئەمێ بەدەسەڵاتدارانی ئەم دەڤەرە بڵێم ئەمە یەکەم منال نییە کە ئەمان ئەوان هاتیویان کردووە لە دوای ئەوەی کە حوکمیان گرتووە دەست. دڵنیابن چەندین منداڵی تری وەکو ئامەد کە بێباوک کراوە، بەڵام دڵنیا من ڕۆژێک یاسا لە وڵاتە هەر سەروەر ئەبێت بە هەوڵی ئامەدەکان یاسا سەروەر ئەبێت و هەموویان لە قەفەسی دادگا بینینەوە، هەموویان ئەبینینەوە کە ئەم تاوانیان بەسەردا ساغ بێتەوە کە کێ دەستی لە تیرۆرکردنی بێباوکردنی ئامەد و هاوشێوەکانی ئامەد هەبووە. ئەوە پەیامێکیان لێرەوە پێڕ ئەگەینین کە ببینین ئەوە ئامەدەکان گەورە ئەبن، دڵنیا بن کە ئامەدەکانیش گەورە بن، زۆر لە باوکیان خراپترە بن دژی دزین و ڕاوڕوودکردنی ئەم وڵاتە. ئامەد کاوەگەرمیانی ئەمڕۆ تەمەنی دەبێتە 30 ساڵ. ئەگەر چی لە ئێستادا هەست بەو ئازارە نەکا کە لە ماوەکانی ڕابردوودا دایکی چەشتوێتی، بەڵام لە داهاتوودا هەست بەوە دەکا و دایکیشی خوازیارە کە ئامەدیش ڕێچکەی باوکی بگرێتە بەر و بە پێنووسەکەی وەڵامی دەسەڵاتدارانی گەندەڵ بداتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.